حزب کوردستان یەکان بە کۆی دەنگ بڕیاریاندا عەبدوڕڕەحمان مستەفا پارێزگاری پێشووتری کەرکووک بە سەرۆکی لیستی هاوپەیمانی کوردستانی دیاری بکرێت و سکرتارێتێک بۆ بەڕێوەبردنی کاروبارەکانی لیستەکە پێک بهێنرێت. هەروەها لەسەر لۆگۆ دروشمی لیستەکەش ڕێککەوتن و بە دروشمی بەڵێ بۆ پێکەوە ژیانی ئاشتیانە و جێبەجێکردنی دەستور بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان دەکەن. لۆگۆی لیستەکەش لە ڕەنگەکان و خۆری ئاڵای کوردستان و هەردوو ڕەنگی پرتەقاڵی و شین پێکهاتووە کە هێمای پێکەوە ژیانە. چەند حیزبێکی تورکمانی و عەرەبی و یێزیدیش بڕیاریاندا پەیوەندی بکەن بە هاوپەیمانێتیەکەمانەوە. ئێستا ژمارەی هاوپەیمانێتیەکە زیاتر لە 16 حیزبە و دەرگاشمان کراوەیە بەڕووی هەموو هێز و لایەنە سیاسیەکانی تر کە ئارەزووەکەن بۆ بەشداریکردن لە هەڵبژاردنەکە پەیوەندیکەن بە هاوپەیمانی نیشتی کوردستانیەوە، لیستی هاوپەیمانی کوردستانیەوە. خاڵی دووەم کۆبوونەوەکە بە تێکرایدنی ئەندامان بڕیارماندا بەڕێز کاک عەبدوڕەحمان مستەفا بووە سەرۆکی هاوپەیمانێتیەکە و کۆبوونەوەکە بڕیاریدا سکرتارێتێکی ئیدارەدانی دروست کرد، سکرتارێتێک بۆ سەرپەرشتی هاوپەیمانێتیەکە دروست کرد کە لە لەمڕۆ بەدواوە و سکرتارێتە دەست بەکارە بێ بۆ ڕاپەڕاندنی کارەکانی هاوپەیمانێتیەکە. لەسەر شیعاری هاوپەیمانێتیەکە ڕێککەوتین کە شیعارێکە بێ لە چوارچێوەی پێکەوەژیان و جێبەجێکردنی دەستوری عێراقە دەبێت. لەسەر لۆگۆی هاوپەیمانێتیەکە کۆبوونەوەکە ڕێککەوتین کە لۆگۆیەکە بێ ڕەنگدانەوەی پێکەوەژیان و جێبەجێکردنی دەستورە بێ لەو ناوچانە. و هەروەها لە کۆبوونەوەکە داوا کرا لە فراکسیۆنە کوردستانیەکانی بەغدا کە بە دواداچوون بکەن بۆ ئەو تانە و داوا یاسایانی پێشکەش کراوە دەربارەی یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان کە ئیجحافی تایە بە حەقی دەنگدەران و بە حەقی ئەو ناوچانە، داوا کرا بە دواداچوون بکەن سەردانی مەحکەمەی ئیتیحادی بکەن و لەگەڵ کۆمیسیۆن دابنیشن قسەکەن و لە پەرلەمانیش هەر جوڵەیەکی قانونی پێویست بێ هەنگاوی بۆ بنێن. من دڵخۆشم بۆ یکەوە. لای خۆیەوە عەبدوڕەحمان مستەفا سوپاسی سەرجەم حیزبە کوردستانیەکانی بەشدار لە لیستی هاوپەیمانی کوردستانی کرد کە ئەو متمانەیان بۆ بەخشیوە و داوای لە هاوڵاتیانیش کرد متمانەیان پێ ببەخشن. تەبیعەتەن ئەمڕۆ من دڵخۆشم بۆ یکەوە کۆی حزبە سیاسیەکانی کوردستانی کردناو لیستی هاوپەیمانی کوردستان کۆبوونەتەوە بە کۆی دەنگ ئەو ژەرفە گەوریان دا بە من کە بمە سەرۆکی هاوپەیمانی لیستەکە. و طبعا ئەمە ئەچشی نیشتمانی ئەچشی نەتەوەییە و طبعا ئەم یەک ڕیزیە کە ئێستاکە ئەمڕۆ ئێمە لە ناو حزبە سیاسی کوردستانەکان کە ئیبینین مایە دڵخۆشی هەموو لایەنێکمانە. هیوادارم ئێمە ئەم یەک ڕیزیە بپارێزین، بەم یەک ڕیزیە ماتوانین شتی زۆر گەورە بەدەست بێنین، دیارە لە بە مێژووی ئەگە چای بخشێنین ئەبینین بەردەوام ئەگە لە ململانێ و لە ناوکۆچی و لە ناخۆشییا بووینە شتی زۆرمانە دەستداوە، بەڵام بێکریزی شتی زۆر چاکمان بەدەست هێناوە. لەبەرەوە ئەمڕۆ ئەم کۆبوونەی ئەمڕۆژ کە بە خۆشحاڵی و زۆر سپاسی هەمولایەنەکانەکەم کە من داوات کرام و هاتم بۆی کە چەند قسەیکی خۆشم بۆ بخۆشم قسەکانی خۆمم کرد. ئێمە هیوادارین ئینشاءەڵا دەنگدەرانی کوردستانی هەموویان بە پاڵپشتی ئەم لیستە بکەن، دەنگەکانی خۆیان نەفەوتێنن. لیستی هاوپەیمانی کوردستانی لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق لە سنووری ناوچا کوردستانی کێشە لەسەرەکانی کەرکووک و موسڵ و دیالە و سەلاحەدین داوای لە سەرجەم دەنگدەرانی ئەو ناوچانە کرد ناوی خۆیان لە تۆماری بایۆمەتری دەنگدان تۆمار بکەن بۆ ئەوەی زۆرترین کەس لە ڕۆژی دەنگداندا بچنە سەر سندوقەکانی دەنگدان و مافیان لە بەشداریکردنی ئەو پرۆسەیە نەفەوتێت. دیاریکردنی سەرۆکی لیستی هاوپەیمانی کوردستانی پاشەوە دێت کە دوو مانگ لەم و پێش لە مەڵبەندی کەرکووکی کۆمەڵی ئیسلامیەوە دەست پێشخەریێک ئاڕاستەی حیزبە کوردستانیەکان کرا تا بەیەکەوە بەشداری لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق بکەن لە ناوچە دابڕێنراوەکانی هەرێمی کوردستان. سەرنجام دەست پێشخەریەکەی کۆمەڵی ئیسلامی سەری گرتو لە ئێستادا 16 حیزبی کوردستانی لە 1 نیسانی ساڵی داهاتوو بە یەک لیست بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق دەکەن. ڕاستی حەمایمین کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.